گوندی ڕستەی سەربەدەوەری باڵەکەتی مزگەوتێک هەیە لە شەوانی ڕەمەزاندا خەڵکی گوندەکە لە مزگەوتە چاوک و پاشی و سروودی ئاینین دەڵێن و زکر دەکەن و دەفلە دەدەن لەم گوندا حوجرەیەکیش هەیە ژمارەیەکی زۆر گەنج مۆڵەتی مەلایەتیان تێدا وەرگرتووە گەنجان ئەم گوندا دەنگ خۆشن و زۆربەی سروود ئاینیەکان دەڵێنەوە لەم فیچەرەدا گوێبیستی سروود ئاینیەکان پێکەوە دەبین بۆ خواپەرستی لە شێوێکی لەیلة القەدردا خەڵکی بەرەو مزگەوت دەچن دوای نوێژی تەراویح چەند ساتێک قورئان دەخوێنن دەف و سروتە ئاینیەکان بڕگەی سەرەشی شەون شەوانی لەیلەت القەدر وە لە بۆنە مناسبەکانی دیکە لە مەولود ئەو سروودە ئاینیانە وایان کردووە تەکانێکی زۆر بدەنە مزگەفتەکان و بدەنە ئەوانەی نوێ شوێنەکانی عەلی مزگەوت مزگەوتی گوندی ڕستی باڵەکایەتیە ئەوانە نەوەی دواینەوە خاوەن مامۆستای ئاینی زۆر و دەنگخۆشی دینی چاکن مرکزی دینی بیا ئەو گوندە ئەو مزگەوتە لەکەکە لە خوارەوێ دروستکرایە دەگە مزگەوتی هەرەبجێی و کۆیا دروستکرا مامۆستایەک لێرە بیا پیانەگۆ مەلای گەورە لەبەرەوەی نەبوو مەلای گەورە کە زۆر زۆری درێژ و قەرە و گەورە بێ لەبەرەوەی پڕعیلم بوو مامۆستای گەورە مەشهوور بوو ناوی مەلا ئەحمەد بوو لەم مزگەوتەی گوندی ڕۆست بەدەیان کەس بۆ تەفەقێ و مۆڵەتی مەلایەتی وەرگرتووە خاوەن دوو عوزرەی گەورە بوونە ئێستاش خوێنکاری زۆریان لە کۆلێژی شەریعە و قوتابخانە ئاینیەکاندا دەخوێنن زۆری مەلا مەسەل لێرە پێگەیشتنە لێران مەسەل خوێن خراسەکە لە گرشان ئیجازاندانی 150 تا 200 ساڵ بەر لە ئێستا و زیاتریش ڕۆڵێکی گەورەی هەبووە گوندی ڕستێ 35 عوزرەی زۆر پێشکەوت و زۆر گرنگی لێبووینە وەکو پەیمانگا وەکو شوێنی کاریرانی پێشکەوتووی ئاینی پیرۆز کەوا لە دەبەری باڵەکاتی مامۆستایانی ئاینی پێگاندونە تانزیک پاشیف دەنگی سروتە ئاینیەکان گوند دادەگرێت بەختیار قادر ڕووداو گوندی ڕست